بەرەبەلاتی گشتی ڕاگەن لە وەزارەتی ڕۆشنبیری بە هاوکاری لەگە وەزارەتی پێشمەرگە بەنیازین خولێک بکەنەوە بۆ پەیامنێرانی جەنگ کە خولەکە 5 ڕۆژ دەخایەنێ. پێشبینی دەکەم لە دەڕۆژی داهاتوو ئەو خولە دەست پێ بکە و تێدا پسپۆر و کەسانی شارەزا و ئەکادمی لە بواری پەیامنێرانی جەنگ خولەکە بەرەوە دەبات، بڵێن حازەریان بۆ دەدا و لە دوای ئەو خولە ئێمە بازی تابێتیان بۆ دەکەین بۆ ئەو پەیامنێرانەی کە دەبنە پەیامنێری جەنگ. جگە لەوانە هیچ کەسی تر بۆی نییە بچێتە بەرەکانی جەنگ،